بمبسی ئاشنابوونی ئەدیب و شاعیرانی پارچەکانی دیکەی کوردستان بە مێژوو ئەدەب و کلتور و هونەری نەتەوەییمان یەکەم فیستیڤاڵی شێعری بۆ شاعیرانی هەر چوارپاچەی کوردستان بە دروشمی شێعر ساباتێکە بۆ ناسنامەی نەتەوەییمان لە قەزای کفری ڕێکخرا کە ژمارەیەک لە شاعیرانی هەر چوارپاچەی کوردستان بەشداری تیادا دەکەن و فیستیڤاڵەکە دوو ڕۆژ دەخەنێت. بدروشمی شعر ساباتێکە بۆ ناسنامەی نەتەوەییمان بە ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە ئەدیب و شاعیرانی ناوچە جیاجیەکانی کوردستان لە قەزای کفری بە بەشداری شاعیرانی هەر چوار پارچەی کوردستان یەکەم فستیڤاڵی شعری کوردستانی گەورە دەستی پێکرد. بەڕێزان ئەدەب بە هەموو بەشەکانیەوە بەشێکی گرنگ و بنەمایەکی سەرەکیە کە شارەکەمان ئەم فستیڤاڵە شیعریە گەورەیەی تێدا ساز دەکرێ و لە هەمان کاتیشدا مایەی ئەو پەڕی خۆشحاڵیمانە کە گەورە شاعیرانی هەر چوار پارچەی کوردستانی تێدا بەشدارن. ئومێدەوارین عوبادی و بابەتاهیری هەمەدانی و جگەرخوێن و مەولەوی و گۆران و تادوایی شاد بکەن، بە شیعرەکانیان زاخاوی مێشکمان بدەن و بۆ چەند ساتێکیش بێت بمانگێڕنەوە بۆ تەمەنی لاوی و توێژاڵێک لە ژەنگ و جیواڵی عالەمی مادیات لە مێشکمان هەڵبگرن. کفری دیارە بۆ خۆی مێژوویەکی دێرینی هەیە، پێشنگ بووە لە دەیانشتە، وەکو لە مەقاماتە، وەکو لە مێژوو کەلتوریە، هەروە لە شێعریشا. شۆڕشی شێعری نوێی کوردی لەم شارەدا لەسەر دەستی گروپێک لە شاعیرانی کفری لە هەفتاکانە پێش ئەدەبی ڕوانگا سەری هەڵدا، و ئەمڕۆش بە خۆشحاڵیەوە ئێمە توانیمان کۆمەڵێک لە شاعیران و ئەدیبانی کفری هەستین بە سازدانی فستیڤاڵێکی شێعری بوو هەر چوار پارچەی کوردستان کە خۆشبەختانە ژمارەیەکی بەرچاوتی ئامادە بووە. ئەمە یەکەمی جاریشە لە مێژووی نەکفری، مێژووی گەرمێنە ئەوە فستیڤاڵێک بکرێت بەو پانتایەی بۆ فراوانەی کە خەڵکێکی زۆر ئامادە بێت. ئێمە داوای سەرکەوتن بۆ فستیڤاڵەکەین. ئەم فستیڤاڵە بۆ یەکەم جارە لە دەڤەری گەرمیان و لە شاری کفری ئەنجام بدرێ. لەم فستیڤاڵەدا 24 شاعر بەشدارە لە هەر چوار پارچەکەی تری کوردستانی ئازیزەوە. پێمان خۆش بوو چونکە شاری کفری شاری شاعیرانە، شاری ئەدەبدۆستانە. ئەم فستیڤاڵە لێرە ئەنجام بدرێ. خۆشبەختانە و شاعرانش کە ئێمە بانگیشتمان کردو بە خۆشحاڵیەوە ئامادەیان دەربڕی و ئێستا هەموویان لێرن. دەستنیشانکردنی قەزای کفری بۆ سازدان و ڕێخستنی فستیڤاڵی شعری کوردستانی گەورە مەبەستەی ئاشنابوونی کوردانی پارچەکانی باکوور و ڕۆژهەڵات و ڕۆژئاوا بە مێژووی ناوچەیەکی گرنگی کوردستان و هەروەها ئاشنابوون بە ئەدەب و کەلتوری هونەری نیشتیمانیە. دیارە جێگەی خۆیەتی لەبەرەوەی سەرهەڵدانی شعری نوێ لەم شارەیە بووە و چەندین کەڵە شاعیری گەورە لەم شارەیە بووە. ئێستا ئەوەی کە شاعیری نەتەوەکەمان و جێی شانازی هەموو پارچەکانی کوردستانە کە ئاگلەتی فەڵمەتە و جێی خۆیەتی ساڵانە کە ئەم فستیڤاڵە شعریە بەردەوام بێت و لێرا بکرێت و وەلایەکی تریشەوە بەستنەوە و زیاتر ئەو سنورە دەستکردەی لە نێوان پارچەکانی کوردستانە شکاندنی ئەو سنورەیە بۆ شاعیران، بۆ ڕووناکبیران. بۆیە هیوادارم ئەمە بەردەوام بێت و ئینشاڵە بەردەوامیشە بێ بە جوهدی دڵسۆزان و حکومەتی هەرێمی کوردستان و خەلکانی دڵسۆز. من وەکو کچێکی کفری، وەکو کچە گەرمیانیە، داوایان لە یەکەم ئەو کەسانەی کە بەشداری ئەکەن، کە مشتیان پێ با بەشداری ئەم فستیڤاڵ و ئەم چالاکیانە بکەن. لەبەرەوەی ئەم جۆرە فستیڤاڵانە دەرفەتێکە بۆ ژن، بۆ کچ، بۆ دەرکەوتنی ژن و کچ، بۆ ئەوەی کە ئیتر کاتی ئەوە نەماوە کچ تەنها وەکو کچێک حسابی بۆ بکرێت، تەنها وەکو مینەیەک حسابی بۆ بکرێت. ئێمە ئیتر مرۆڤێکین لەگەڵ ئەوی ترە ئەبێ بەردەوام لە کێبڕکێدا بین. ئیتر هەر کەسە لە بواری خۆی، من لە بواری شێعرە، ئەویتر لە بواری سیاسەتە، ئەویتر لە هەر بوارێکی ترە. بۆیە خۆم بە خۆشحاڵە زانم کە وەکو کچێکی گەرمیانی، کە وەکو کچێکی کفری لە هەڵەبجە هاتم و بەشداری ئەم فستیڤاڵە گەورەیە. لە یەکەم فستیڤاڵی شعری شاعیرانی کوردستانی گەورە کە لە قەزای کفری لە ناوچەی گەرمیان ڕێخرا 24 شاعر لە هەر چوار پارچەی کوردستانەوە بەشدار بوون و فستیڤاڵەکەش بڕیارە ماوەی دوو ڕۆژ بخایەنێت. تای حاجی عەبڵا، کەناڵی ئاسمانی، کەرکووک.